ئایا لە ساڵی 2021 بە دوو کەناڵ چەندێک سبسکرایبمان زیاد کردووە، چەندێک ڤیدیۆمان بڵاو کردووەتەوانێ و چەندێکیش پارەمان خرج کردووە لە کڕینی یاریەکان و چ ڕیکۆردێکی تایبەت بە خۆمان شکانووە و چ ڕیکۆردێکی یوتیوبی کوردیمان شکانووە و بە شێوەیەکی گشتی ساڵی 2021 بۆ ئێمە ساڵێکی چۆن بووە و ئینشاءەڵا بەتەمایین لە ساڵی 2022 چی بکەین لەگەڵمانا بن داتای زۆر ئەخەینە ڕوو کە پێشتر یان ساڵانی ڕابردوو ئەم داتایانەمان باس نەکردووە. بۆیە بسم الله بعد اسفيوكي سلامی خواتان لێ بێ و سلام علیکم، بەخێر بێن هاوڕێیان بۆ کۆتە ڤیدیۆ کە ئینشاءەڵا لە ساڵی 2021 بڵاوی بکەینەوانێ. بۆ وانەی نازانن ئێمە لە ساڵی 2018 ئەم بڕگەیەمان دەست پێکرد کە کۆتایی ساڵ کۆتە ڤیدیۆی ساڵ بڵاوبکەینەوانێ و باسی داتاکانی ساڵی 2021 یان ئەو ساڵە ئەکەین کە تێمان پەڕاندوو، واتە بە درێژایی دوانزە مانگ دەستکەوتەکانمان چی بووە و کارەکانمان چی بووە و چۆن توانیومانە بەردەوام بین لە یوتیوب یان چ دەستکەوتێکی ترمان هەبووە دەرەوەی یوتیوب. بۆیە ئێستاش با دەست پێ بکەین ئەم ساڵ جیاوازە لە بەرەوەی دوو کەناڵمان بەڕێوە برد، کەناڵی کێ جی پلەیس کە تایبەتە بە تەواوکردنی چیرۆکی یاریەکان و ئەگەر ئەم ڤیدیۆیە دەبەدڵ بوو ئەتەوێت ئینشاءەڵا ساڵانە بەردەوام بێت و ئەتەوێت بزانی داتای کەناڵەکان هەموو ساڵێک چۆن دەبێت. ئەم ڤیدیۆ بگەینە سەر و 3000 لایک و کۆمێنتێکیش بنووسە ڕای خۆت بڵێ و ئایا چاوەڕێی ئەم داتایانە و ئەم شێوەیە یان نا. وەکوتم داتاکانی ئەم جارەمان زۆرە، بۆیە با لە کێ جی پلەیسەوە دەست پێ بکەین کە مانگی دوو کەناڵی کێ جی پلەیسمان کردەوانێ. یەکەم، لە ماوەی بەنزیکەی دە مانگ لە کەناڵی کێ جی پلەی 175 ڤیدیۆمان بڵاو کردوتەوانێ، کۆی گشتی ڤیو کە هاتووە بۆ هەموو ڤیدیۆکان تەقریبەن 1,900,000 ڤیوە و کۆی گشتی لە ماوەی ئەم دەمانگە 33,300 سەبسکرایبمان زیاد کردووە و ئەو ڤیدیۆی کە زۆرترین ڤیو بۆ هاتووە لە ماوەی دروستکردنی کەناڵ تا ئێستا پارت یەکەمی فیفا 17 جۆرنی بوو کە زیاتر لە 104,000 جار بینراوە. ئەمە چەند داتایەکی خێرایی کەناڵی کێ جی پلەیس داتای تریشمان چاڕوانکەن. ئێستاش با بڕۆینە سەر کەناڵی کوردیش گەیمەر. سەرەتای ساڵی 2021 زۆر ئەکتیو بووین لە کەناڵی کوردیش گەیمەر، بەڵام دوای ڤیدیۆکانمان زۆربەی خسە کەناڵی کێ جی پلەیس. بەڵام لە ساڵی 2021 لە کەناڵی کوردیش گەیمەر 96 ڤیدیۆمان بڵاو کردووانێ. بەم ڤیدیۆی ئێستاشەوانێ بە هەمان شێوە کوی گشتی ئەم 96 ڤیدیۆیە 3,600,000 جار بینراوە و کوی گشتی لە تێپەڕبوونی دوانزە مانگی ساڵی 2021 25,500 سەبسکرایبەرمان زیاد کردبوو. ئەو ڤیدیۆی کە زۆرترین ڤیو بۆ هاتووە لە ماوەی ئەم دوانزە مانگەیە کە تازە ڤیدیۆی ئەم ساڵە، ڤیدیۆی جی تی ئەی 5 یان ژیانی من لە ناو یاری جی تی ئەی 5 کە زیاتر لە 76,000 جار بینراوە. بە هەمان شێوە لە 17 لایڤی جیاواز لە کەناڵی هاوڕێی یوتیوبەرەکانم بەشدار بووم بۆ ڕووماڵکردنی ئیڤێنت و کۆنفرانسە جیهانیەکان تایبەت بیار ئەلیکترۆنیەکان و ڕیڤیو کردنی یاریەکان. بە هەمان شێوە باشترین یاریەکان لە ئێمە و چاوەڕێی چی یاریەکین. بە هەمان شێوە پلانمان بۆ ساڵی داهاتوو چی دەبێت ئینشاءەڵا. ئێستاش هاوڕێیان بێینە سەر بەشی ڕیکۆرد. لەم ڤیدیۆیدا باسی دوو جۆر ڕیکۆرد دەکەم. ڕیکۆردێک تایبەتە بە خۆماتە ڕیکۆردی خۆم و توانیمە جارێکی تر بیشکێنم، ڕیکۆردێکیش تایبەتە بە یوتیوبی کوردی، واتە لە یوتیوبی کوردی ئەم ڕیکۆردە نەشکێنراوە. سوپاس بۆ خواتوانیمانە بیشکێنی. یەکەم جار ئەو ڕیکۆردانی کە تایبەتە بەخۆم، یەکەم ڕیکۆرد ئەویش ئەوەیە توانیمان بە دوو کەناڵ ئەم ساڵ 271 ڤیدیۆ بڵاو بکەینەوانێ کە پێشتر بە درێژایی 7 ساڵ بڵاو کردنەوەی ڤیدیۆ لە یوتیوب نەمتوانیوە لە ساڵێک ئەوانە ڤیدیۆ بڵاو بکەم. زۆرترین ڤیدیۆ بڵاومان کردی بێتوانی لە ساڵێک تەقریبەن 120 ڤیدیۆ بووە، بەڵام خۆشبەختانە سوپاس بۆ خوا ئەلحەمدوللا ئەم ساڵ توانیمان دوو ئەوانە و نیوی ساڵانی ڕابردوو ڤیدیۆ بڵاو بکەینەوانێ، 271 ڤیدیۆ، واتە تەقریبەن بە نزیکەی هەموو مانگێک 23 ڤیدیۆمان بڵاو کردوتەوە. بینە دووەم ڕیکۆردی تایبەت بەخۆم ئەویشەوە بوو لە مانگێک توانیم 27 ڤیدیۆ لە کەناڵی کوردیش گەیمەر بڵاو کەم، وەکە پێشتر 22 ڤیدیۆم بڵاو کردووە لە ماوەی مانگەکە. بەڵام جارێکی تریش 27 یان ژمارە 27 مان شکان لە کەناڵی کێ جی پلەیس کە توانیمان لە ماوەی مانگێک 32 ڤیدیۆ بڵاو بکەینەوانێ. بەڕاستیش ئەمەش جێ دڵخۆشیە بۆ من. بەڕاستی بڵاوکردنەوەی ڤیدیۆ هەموو ڕۆژێک کارێکی ئاسان نییە، بەڵام سوپاس بخۆ کە یەک جار ئەتوانی ئەو ژمارەیە بشکێنی، زیاتر ئەڵەی نەخێر ئەتوانم لەوەش گەورەتر بشکێنم. بۆ ئینشاءەڵا هەوڵێین لە ساڵی 2022 ژمارە 32 زیاتر بێ، واتە لە مانگەکە زیاتر لە 32 ڤیدیۆ بڵاو بکەینەوە. ڕیکۆردێکی تریش هەر تایبەت بخۆم کە لە ساڵی 2021 شکانم ئەویش ئەوە بوو، تەنها لە ماوەی ساڵێک 53 یاری جیاوازم تاقی کردەوانێ. بەڕاستی ئەمە ژمارەیەکی زۆرە، بە هەردوو کەناڵ بتوانی 53 یاری جیاواز لە جێنرای جیاواز تاقیب کەیتەوانی و ئینشاءەڵا ساڵی 2022 ژمارەکە زیاتری شەکەین. بێنە سەر ئەو ڕیکۆردانەی کە بۆ یەکەم جار لە ناو یوتیوبی گەیمینی کوردیا بشکێنرێت، ئەویش یەکەمیان توانیمان تەنها لە ماوەی ساڵێک
چل یاری تواو کن یا چیروکی چل یاری جیواز تواو بکن و تنها لکنالی کیجی پلیس بتوانین سی و سی یاری تواو بکن و لکنالی کردش گیمریش حوت یاری تواو بکن که اما رجی که یک جار زور گوره یکی لرکوردکانی تریش کتابتا با کیجی پلیس تنها توانی من لماوی دمانگا چیروکی سی و سی یاری تواو بکن که به هیچ شویک لناو گیمینی کردیا لماو که ما ام همو رجی یاری زورا تواو نکراوا رکوردکی تریش به همان شوا لأستاد کانالی کیجی پلیز بوت دوم کانالی کردی تایبت به ویدیو گیم که بتوانه لماوی دمانگا دوم زورترین یاری تا دا یعن دوم زورترین چیروک یاری تا دا بلاو بکره توانیم انشاءالله پلان من وایا با سالی 2022 خواه امکانیت من باته ببیتا یکم کانالی کردی تایبت به تاو کردین چیروک که زورترین یاری تا دا تاو کره بید طبعا امج من لویه که ارشیفی گیمینی کردی لروی تاو کردین چیروک یاری کن دولمان تر بیتو زورترین یاری بزمانی کردی لنا یوتیوب کردی بردز بیتو گیمری کردی شوکو همو گیمرانی جیهان چیروکی یاریکان بزنن بزمانی کردی باس لچی دکت و ریکورده گی دریش که براستی بری لکم و براستی ریکورده گی زحمت بود توانی من تنها لماوی مانگ یک چیروکی شش یاری تاوب کن لکنالی کی جی پلیس امش ناوی او چل یاری که چیروکی که من لهر دو کنال تاو کرد باتلفیلدی سه، باتلفیلدی چوار، واش دوک سی یک، واش دوک سی دو، توم بریدر، رایز آف ده توم بریدر، هتمن، هتمنی دو، میتروی 2033، میترو لاست لایت، فیفای 17 ده جورنی بشی یکم، فیفا 18 ده جورنی بشی دوم، فیفا 19 ده جورنی بشی سیم، فیفا والتا، ریزیدنت ایول 7، لگل هر دو دی ال سی، نات هیرو، یند آف زوی، ریزیدنت ایول ویلیج یعن ریزیدنت ایولی 8، اپلیک تیل اینسنس، The Medium, GTA 5, Need for Speed Heat, Middle of Honor 2010, The Evil Within, Spec Ops, The Line, Sleeping Dogs, Journey, Flower, Abzu, Gorogwa, Far Cry 6, Crisis Remastered, Call of Duty Vanguard, Limbo, A Juggler's Tale, The Gang, Sniper Elite 2, Layers of Fear 2, Stranded Deep, Lifeless Planet, Granny, انجا براسی اوی جید الخوشی لای من لگورترین کنالی ووک ثرو لجیهانیش لما اوی امسالا دوانزه مانگا نتوان دراوا چل یاری یعن چیروکی چل یاری جاواز ووک ثرو بکریت اویش کنالی The Rad Brada که ایما حالا نبم تقریبا دو اوانی او یاری من تاو کردوا براسی اما جید الخوشی بلا لو کنالا ویدیوی که یک جار زور بلاو کروا بلا هم بتایبتی وک تاو کردنی یاری اگل سر تاو تاو یعنی ایمه توانی مانه او ریجه زوره یاری تاو بکین و انشاءالله لسالانی دهاتو یعنی سالی 2022 امش ماری زور گورت بیدو ببینه سرچاوه که بتوانین زیادر لگل کمپانیا کانی ترا رکوین که پیشتر نسخه یاری کان من بوم نرنوکو همون یوتیوبر جیانی کانی تریش زوب زوب لروشی بلاو کردنوا یاری کان لی امش بردست بید بزمانی کردی تاوی کین و خوشبختانش زیادر لپانزه یاری لین کمپانیانی پر پیدران و آنی امسال بدست منگیشتوا که اوکو یوتیوبر یک بتوانین تاوی کین بزمانی کردی انشاءالله سالی 2022 رجرگه شاولین زیادر که اصاش بین اصر اوی که لسالی 2021 چنک پاره من خرج کردوا یا چنه پاره من صرف کردوا لک رینوی یاری کن به همان شیوا بجداری کردن لخزمت گوزاری یا من گانه کن بای هنک یاری بتوانین هولک ثرو کن یا هنه یاری تعقیب کنوانه طبعا امسال اما ریکورده که دری خواه زورترین پارم صرف کردو لکرینوی یاری کن آتا هیچ سالک اونه پارم لخرج کردن یاری کن صرف نکردوا به همان شیوا امسال من به هیچ شیوه یک یاری کراکراون بکر نه نه که الان یاری کراکراون و تا به شیوه که نیاسایی یاری که بین مداولو دی کم بلکو بریار ما و کلم دو همو او یاریانی که ای کم یعنی اتا کمپانی اگه خوی بی که بخور رایو من تاقی کموانه یعنی بابلو نسخه یک ما بدست بینن یا یاری که بپاره بکرموانه و کوی گشتی او پاری که امسال خرج من کردو بنزیکی 365 دولار که بنزیکی 540 هزار اکات امنه من صرف کردو طبعا ام پاری که صرف من کردو لا یوتیوب یا قازان جی یوتیوب دو اونه من پیا کردو و اوی پیا من کردو بنزیگی نیوی من ناوتوانه لکرین یاری الکترونی کن بله لوانه لحنکتان بابلین پاری که زور بکتو صرفی که لکرین یاری کن بله هم براستی بوی ما امان جا که بتوانین پیشتریشو تو منو بلین من پیاون کلی نکانی یوتیوبی کردی پرکی نوانی و ارشیف یکی جوان لگل هاور یوتیوبر اکانی تر منو با یوتیوبی گیمینی کردی زیاب که اینوکو همو ولاتانی جیهانیش باشی گیمین زیادتر دولمند بیا لکردوستان
ولو باوريان بصالي 2022 زور زياتر بارا صرف كاين شكو براسي ما شاء الله عليك زوري تي صالي 2022 وباريكي تشوريشي بهمان شي ولا دسكو تكاني صالي 2021 بجداري كردم لي كم ايفنت اي فلونسر ايفنت يك ان شاء الله مو دو صالنا اكريا توانيه كاتي ايديا جرينج ترين و غوري ترين و كاري جير ترين كساتي دياري كاني سوشيال ميديا كورديتي دا كو اكريا توانيه وخلاتيان بي ابخشيتو بكومانغي كردي او زريت امانن كبيويستا جيري بگرن امانن پیویست کارکان یان زیاتر بلاو بیتوانیو امانن که براستی سود با گنجی کردستان اگین هر یک کله باریکا کاردکاتو باریک پیشخات کله ده هاتو ان شاء الله بشوی گشتی سوشل میدیای کوردی و گنجی کورد سودی لی ابینیت کی وادارم سالانی ده هاتو اینفلوئنسر زور گور بیت زور بلاو بیتوانیو براستی کاریگری هبیت ک نمونه جوانکان درخات و اون مونانی براستی سودیانیه دا ملکیت وانه اساس بس یوب کین که سال 2021 بو من چون بو سال 2021 سالی کی پر سر کوتن و سالی کی زور خوش نه بو من بلام له هر دو حالت که الحمدلله قدر الله ما شاء فعل و اما تاقی کردنی خوایا و ات بسر کوتن کان و بهمان شو بشک استکان و بسات نا خوشا کانش هموی بسر کردنی خدای بزانین عبدکان چون معاملاکا بو اتوانم بلم دسکوتی باش مان هبو ل سال 2000 بستویگ لهمان کاتیشا ساتو کاتی ناخوشی شیتی دابو بلا مو کتم لهمو کاتا کانا الحمدلله همو امان ازمون یکم بو ایم بو ایل دهاتو یا انشاءالله جیان من باشتر کنو انشاءالله سال 2022 سالی که باشتر بید بو همو لیک من سالی بدهنانی آواتا کانو سالی سرکوتن ابید پشتیوان بخواه و لسالی 2022 اگر ناخوشی روی اگر شکس روی دلنیام او انشاءالله هر پیامی که خوید یا و هر خیری که خوید یا و لشکستکان و ایم فیرده بین که برو سرکوتن بروینو پلان من با سالی 2022 اویا که کارو چالک یکانی سالی 2021 زیاتر که این لسالی 2022 به همان شیوا بتوانین هانی گنجی کرد بین که براستی به دوای خونی خوایا براتو پی بلین هیچ تیک انشاءالله محال نیا که پشت بخوا ببستید بوی هات نکو تایی ویدیو که هورین باید بدل تام بو بیتو اما شو که سالانی رابردو داتا کانو دسکو تکانو تیپربونی سالی ایم بو با 2021 هیوا دارم ویدیو که تام بدل بو بیت چشتان لیبینی تو چرا راو بیشنیارو رخ نیک تانی اتوانی لکومنتا بو من بنوسنو میرومر تان لگلابو سلام علیکم.